پارێزگای هەڵەبجە و بە قەزا ناحیەکانی بەمۆ، سیروان، خورماڵ بیارەوە زەراعەتێکی زۆر هەیە، کشتوکاڵی زۆر هەیە، ڕێنمایی تازە بۆ وانە دەرچووە و دەواجن و گاوداری زۆر هەیە، ڕێنمایی تازە بۆ وانە دەرچووە و هاتوچۆ لە نێوان پارێزگا و پارێزگای سلێمانی یان پارێزگا و شارۆچکەکانی دەرەوەی محافەزەی هەڵەبجە ڕێنمایی تازە دەرچووە. بۆ ئەوە ئێمە توانیمان لەو کۆبوونەوە ئەو ڕێنمایانە جێبەجێ بکەین و سەرجەم کارەکانی خۆمان لەو ئیجرائاتانەی کە لە قازانجی تەندروستی تاکە، لە قازانجی کۆمەڵانی خەڵکە، با بڵێین هەر هەمووی بخەینە بواری پراکتیکەوە. خۆتان ئەزانن ئێمە لە ڕووی سیستەمی تەندروستییەوە ناگەین بە وڵاتێکی وەکوو ئیتالیا، بە وڵاتێکی وەکوو ئیسپانیا، بە وڵاتانی ئەوروپا، بەڵام ئەتوانین لە خۆپارێزییەوە یەکەم بین، لە خۆ ڕزگارکردنەوە لە کەمترین کۆنتاک، لە کەمترین تێکەڵاوی، لە کەمترین هاتوچۆ، لە کەمترین چوونە دەرەوە یەکەم بین. ئەوە هەم بە هیمەتی خوای گەورە، دووەم بە هیمەتی تیمەکان کە ئێمە مەسەلەن لە تەندروستی ئیسعافمان هەیە بە کۆڵانەکان ناگەڕێ، ئاسایش و پۆلیسمان هەیە بەڕاستی لە ئەمڕۆوە بە کۆڵانەکان ناگەڕێن نەیاڵن هیچ تەجەموعێک هەبێ، نەیاڵن ئەو سەردانانەی کە سیان و چوار و پێنج بە یەکۆن با بڵێین بەردەوام بێ، چونکە ئەمە لە قازانجی هەموومانە. تا ئێستا لە لە هەڵەبجە سوپاس بۆ خوا لە حاڵەتی خۆپارێزیین. بەڵێ وەکو پارێزگاکانی تر باری لەناکاومان ڕاگەیاندووە لەوەی کە لەبەرەوەی کە نەخۆشیەکە بە گواستنەوەی ناوخۆیی ئێستا ئێمە تەعامولی لەگەڵ ئەکەین تا ئێستا لە ناو هەڵەبجە هیچ کەیسێک نییە بەڵام ئێمە بەو پشکنینە ڕاندەمانەی یاخود عەشواییانەی کە هەر دوێنێ بڕیارمان لێدا و کە ئەیکەین و تازەترین بڕیاری لیژنەی ڕووبەڕووبوونەوەی کۆرۆناش ئەوەیە کە لەسەر گوندە سنوورییەکان ئەبێ ئێمە سامپڵ وەرگرین لەوەی کە بە عەشوایی و دوای ئەوەش بڕۆینە ناو ئەو شوێنانەی کە زۆر قەرەباڵغن بە نموونە بەنزینخانەکان ئەو کەسانەی کە زیاترین کۆنتاکتیان هەبووە، بۆ نموونە نەخۆشخانەیەک دروست دەکەین بۆ نەخۆشی کۆرۆنا.